هەر سەبارەت بە زمانی کوردی و سەبارەت بە ڕۆژی گیانی زمانی دایککە نزیکەی 6000 زمان هەیە لە جیهاندا، بەڵام 100 زمانیان بەگشتی بەکارە هێنرێت و زمانی نووسین و قسەکردنەوانی دیکە تەنها بەخسەکردنە بووە زۆربیان ئێستا لە ناوچوون یاخود لە مەترسی لە ناوچووندان. بەڵام زمانی شیرینی کوردی لە ناو ئەم 100 زمانە جیهانیە لە پلەی 59مین دایەت. ئەگەر هەر یەک لە جێ خۆمانەوە یاخود کورد زمانیانی جیهان بتوانین پارێزگاری لەم زمانە بکەین تا بێتە ڕیزبندی ئەو زمانانەی کە ئێستا لە پلەی یەکەم و دووەم و سێمی جیهاندان، ئەوانیش ڕۆژێک بوون هەروەکو یەمەنەتەوە یەک بوون، بەڵام پاراستنی کولتور و زمانەکەیان وای لێ کردوون کە بگەنەوە ئاستی ئێستا کە وای کردووە بە تایبەت زمانی چینیەکان ئێستا زۆرترین بەکارهێنەری یاخود زۆرترین کەس بەکارهێنێ، دواتر زمانی ئیسپانیە و دوای ئەوە زمانی ئینگلیزی و هندی و دواتر زمانی عەرەبی دێت. لەسەر ئەم بابەتە لەسەر ڕۆژی گیانی زمانی دایک و زمانی کوردی ئێمە میوانداری بەڕێز دکتۆر یادگار ڕەسوڵ باڵەکیمان کردووە کە پسپۆڕی زمانی ئەدەبیاتی کوردیە. بانیت باش دکتۆر، ڕۆژێکی باش و پیرۆزبایی ڕۆژی گیانی زمانی دایک و زمانی کوردیت لە یەکەم. بەیانی ئێوەش باش و پیرۆزبایی لە ئێوەش دەکەین. زۆر سپاس. زۆر سپاس دکتۆر. جیا لەوەی کە باسێکی ئەومان بۆ بکەی، ئەم ڕۆژە لە چیەوە سەری هەڵداوە؟ یونسکۆ بۆ ئەم ڕۆژەی دیاری کردووە. پێم خۆشە باسی مێژوویەکی زمانی کوردیشمان بۆ بکەی لەگەڵیە. بەڵێ، زۆر سپاس. دیارە ئەو ڕۆژەی کە یونسکۆ کردوویەتی بە ڕۆژی جیهانی زمانی دایک پەیوەستە بە ڕووداوێکی پاکستان و کاتی خۆی لە پاکستان، دوای ئەوەی کە بڕیاری ئەوە دەدرێت زمانی ئوردووی زمانی پاکستانیەکان بکرێتە زمانی دەوڵەت و قسە پێکردن، بەنگلادیشیەکان داوا دەکەن کە زمانی ئەوان، کە زمانی بەنگالیە، ببێتە زمانی خۆیان و بەکاری بین و وەکو زمانی فەرمی مامەڵەی لەگەڵ بکەن. بۆ ئەمەش خۆ پێشاندان دروست دەبێت و لە نەتیجەدا چەند قوتابی و خوێندکارێک دەکوژرێن. ئەم بارودۆخە نەخوازراوە 2000 لە ساڵی 1999 دەبێتە بنەمایەک بۆ ئەوەی بە حکمی ئەوەی ڕووداوەکە لە 21 دووی 1952 ڕوویداوە. ئەو ڕۆژە دەکرێتە ڕۆژی لەلایەن یونسکۆ دەکرێتە ڕۆژی جیهانی زمانی دایک. بەشی دووەمی پرسیارەکەت کە مێژووی زمانی کوردی، تەبعاً زمان وەکو مرۆڤ وایە، زمانەکان لە دایک دەبن، ماوەیەک دەژین، جاری وایە زمانیش هەیە لە کۆتاییدا دەمرێ یاخود لە ئیشکردن و لە پراکتیکردن دەکەوێ. زمانی کوردی زمانێکی کۆنا، هەرچەندە زۆر قسە لەسەر بنەچە و بناغەی زمانی کوردی کراوە، بەڵام ئەگەر تەماشای سەرچاوە زانستیەکان بکەین، زمانی کوردیش هاوشێوەی ئەو زمانانەی دیکەی ناوچەی ئێران و کوردستان ڕەگوڕشەیەکی مێژوویی هەیە بۆ پێش هاتنی ئیسلام، بەڵام ئەو کات وەکو ئێستا نەبووە، بەڵکو زمانەکانی ئەو دەڤەرە، بابلین زمانی کوردیە و فارسیە و زمانەکانی مازەندەرانی و تاتی و تالشی و هەموو ئەو زمانانە لە چوارچێوەی زمانێکی تر بوون، پێیان گوتراوە زمانە ئێرانیەکان. بۆە دواتر ئەو دیالێکتانە یاخود ئەو شێوە قسەکردنانە هێدی هێدی بەرەو سەربەخۆی ڕۆیشتوون، بوونەتە زمانێکی سەربەخۆ و بەپێی ئەو بەڵگانەیە، چونکە لە ڕاستیدا تۆ کاتێک قسە لەسەر مێژووی زمان دەکەی بە بەڵگەی زانستیەوە دەبێت قسە بکەی، بەپێی ئەو بەڵگانەی کە لەبەر دەستدا هەیە نزیکەی سەرووی 1000 ساڵێ کە زمانی کوردی قسەی پێدەکرێت. ئەوە لەوانەیە هەبی ڕخنەی ئەوە بگری بڵێن نا تۆ دەبێت باسی دووسێ 1000 ساڵ پێش ئێستا بکەی، لە ڕاستیدا بەپێی بەڵگەی زانستی مێژووی زمانی کوردی 1000 ساڵێکە بەو شێوەی کە قسەی پێدەکرێت، گەرچی زمان گوتم بەردەوام گۆڕانکاری بەسەردادێ، ئەوە بۆ ئێمەش ڕاستە و بۆ فارسەکانیش ڕاستە و بۆ زمانە ئەوروپیەکانیش ڕاستە. یعنی کاتێک دەڵین مێژووی زمانی کوردی نزیکەی 1000 ساڵێکە، 1000 ساڵێکە، مێژووی زمانی ئینگلیزی 600 ساڵێکە، 700 ساڵێکە. بۆیە
بپی او بلگانی لبردستن وکو نوسین وکو او ادبیاتی که لبردست من ماوتوا سروی هزار سالک دبی که زمانی کردی باشوی استحیا باشه دکتور پیم خوشه باستی که اوش من باب که چند شوزاری زمانی کردی هیا و تا استعا لو شوزارانه توان راوا یکی که هم بکریت ستاندرد بو زمانی نوسینی یا خود همو پرچکانی دی که بکر بین ره یا خود اصایی اگر هر پرچه که کردستانیش به بو شوزاری خوی بدوید زمانی کردی او لروی دابش کردنی دیالکت و زار و شوزارکانی شوا چند دابش کردنی چی با کراوا دابش کردنی چی کن هی دلی زمانی کردی بریتی لکرمانز و گوران با پی کوا کرمانز دکات بابلین بشه چی زوری ایره که باشوره لگل باکور و لگل روش آواش کرمانز گورانیش دابش بابلین ناوچه سنه و برو خواره و لکردستانی روش حالات او یک لدابش کرنکانی زمانی کردی لکنه و بلام لیستادا زمانی کردی دابش کراوت سر چوار دیالکت دیالکتی باکور، دیالکتی ناوراست که امین، دیالکتی باکور کرمانزی باکوری جی پیدالین، دیالکتی ناوراست کرمانزی باشوری جی پیدالین که امین، هر وها دیالکتی خوارو، ناوچه لورستانو، لکو، کلهرو، کرماشانو اوانه، لگل دیالکتی گوران استا، که دیالکتی گورانش دابشی سرچند شیوزاریک بوا، لوانه هورامانو هندی چند زازاش دبست نوا با او دیالکت هندی چند پیانوای زازا دیالکت چی سر بخویا برحال وکو دابش کردنی زمانی کردی با سرسن دیالکتک او دابش کردنانه هنه بلام کامیان پریوتا و نو استاندار لراستی دا هر زمانیک بوی هیا کاملک دیالکت و شیو دیالکت بی کاملک زار و شیو زار بی هبونی زار و شیو زار نشانه دولمندی زمانه بلام لانزام دا تو پیوستید باو هیا ستاندارد یکت هبه همو او شیوزارانه کوب کاتوا قصه کردن دکری هر کس به شیوی خوی قصه بکا بلام دوازار دبه شیوی چی یک گرتو او خلق کوب کاتوا که قصه پیدا کن لکردستان دا به هر چوار پرسه که و بحکمی نبونی کیانی سیاسی دولتی سیاسی اما تا استا ستاندارد یک معنیه باوی که همو کرد قصه پیب که اوی که هیا دو نیمچ ستاندارد من هیا نیمچ ستاندارد یک اوی دیالکتی ناوراسته که اما پیدالین شیوزاری سورانی یا خود پیدالین شیوی سورانی کردی سورانی هر وها دیالکتی باکور که پندک زار پیدالین کرمانزی یا خود شیوی باکور اوانا بونه تا دو نیمچ ستاندارد نیمچ ستاندارد اکتیف ترکه اویه که لباشوری کردستان دا هیا و لباکوریش استعاو بکرده شیوی باکور بلام اما من با قناعتو تگیشتنی خوم بنبونی کیانی سیاسی دروزبونی زمانی ستاندارد استما لاستادا اوی که دی بینین زمانی کردی برو دو ستانداردی دروا ستانداردی باشور و ستانداردی باکور یا خود سورانی و کرمانزی اوی که خلقه که پیداله بله دکتور باسی اوت کر حالبات او شوزدارانه وی کردو که دولمندی بداد به زمانه که ای اما توانین به چه شوازه گواب کن که زمانی کردی بپارزین و او دولمندی هیتی زیادت پری پی بین و لو پلی که استای نسکو بوی دیاری کردو زیادت بیتا پیش و ببیتا زمانه که زور دیارتر لجیهان ده بله خوی راستی لهر سوار پارسی کردستان خلق زیادتر تاوی لسر هرمی کردستانه بحکمی هبونی نیمتکیانه چی سر بخو زمان بو اوی گشب که بو اوی لگل روتی پیش کوتن بروا لگل زانست و تکنولوزیا بروا کومل ایک شد هیا دبی وکو تایبت مندی لزمان دا هبه یک لوان زمان دبی زمانی زانست و معرفه به دبی زمانی گفتگو به زمانی قصه پیه کردن به زمانی بازاری کار به زمانی اداره و پرورده و فیر کردن به اگر او تایبت مندیانه هبون او زمان دتوانی بردوان به اگر نه لآینده چی دور ده
زمان دەکەوێتە ژێر هەڕەشەی لاواز بوون و لە ناوچوون بە زمانی کوردیشەوە ئەگەر کۆمەڵێک هەنگاو هەیە نەهێندرێ ئەو هەڕەشەیە لەسەر زمانی ئێمەشەیە بە تایبەتی لە پارچەکانی دیکەی کوردستان بە حکمی ئەوەی کیانێکی سیاسی نیە نە زمانی پەروەردەت لەوێ بە زمانی کوردیە نە زمانی بازارت بە کوردیە نە زانست و مەعریفە و تەکنەلۆجیات بە کوردیە ئیدی کە ئەوانت بە کوردی نەبوو تۆ تەنها وەکو یادکردنەوە هیچ لە واقع ناگۆڕی تۆ ساڵانە ڕۆژێک یادی زمانی کوردی بکەوێ یاخود قوتابخانەیەکی کوردی یاخود چالاکێکی کوردی ئەوانشتی گچکەنە کەواتە چاوی زیاتر لەسەر ئێرێ لێرەش ڕاستە لە هەرێمی کوردستان زمانی خوێندنە زمانی ئیدارەیە هەرچەندە کەم و کورتی هەیە لە مەنهەجەکانی خوێندن کەم و کورتی لە زمانی با بڵین ئیدارە هەیە کەم و کورتی لە زمانی ڕاگەیاندن هەیە بەڵام بە زمانی کوردیە بە کەم و کورتیەکانیشەوە دەکرێت چا بکرێت بەڵام تا ئێستاش لە هەرێمی کوردستانیش زمانی کوردی نەبووتە زمانی زانست و مەعریفە و تەکنەلۆجیە نەبووتە زمانی بازاری کار تۆ دەچێ بازار مەرجی ئەوەت پێ ناڵێن دەبێت زمانی کوردیت باش بێ بەڵکو پێت دەڵێن تۆ دەبێت زمانی ئینگلیزیت باش بێ زمانی عەرەبیت باش بێ بۆ ئەوەی ئیشت دەستکەوێ کە نەبووە زمانی کار زمانی بازار ئەوەش یەک لە گرفتەکانە تۆ ئەگەر ئەو کەم و کورتیانە چارەسەر نەکەی لە هەرێمی کوردستان مەسەلەی ئەوەی کە زمانی کوردی وا لێ بکەیت بە زانست و تەکنەلۆجیا ڕابگا خوێندنی زانستەکان بە زمانی کوردی بەڵام بە کوردیەکی باشی لەوەی کە تۆ بەڵێ بەڵێ دکتۆر بەردەوام بەڵێ زمانی پێویستەکە زمانی ئەوەی کە گوتم زمانی بازار و زمانی مەعریفە و زمانی زانست بێ بۆ ئەوەی گەشە بکە ئەگەر ئەوە بکەین ئەوە من پێم وایە دەتوانین لەو پلەبەندیەی یونسکۆدا بمێنینەوە ئەگەر بە کەمتەرخەمیشەوە لێی بڕوانین وەکو ئەوەی کە لە ئێستادا هەیە بەڕاستی ئێمە زیاتر بۆ یادکردنەوە باسی زمانی کوردی دەکەین ئەگەر نە بایەخێکی ئەوتۆ نییە چ لەلایەن ئەکادیمیەکان چ لەلایەن حکوومەتی هەرێم زۆر جار پرۆژەی باشیش هەیە پێشنیازی باشیش هەیە بەڵام جێبەجێ ناکرێت کۆمەڵک هەنگاو هەیە من پێم وایە ئەگەر جێبەجێ بکرێت دەکرێت لەو پلەبەندیە بمێنینەوە بەڵام باشتریش بچین بەڵێ دکتۆر هەڵبەت زمانی شیرینی کوردی ئەهێنێت کە زۆر زۆر زیاتر قسەی لەسەر بکەین و هەمومان بتوانین پارێزگاری لەو زمانە بکەین لەبەرەوەی ئەوە کولتورمانە و سمبولی نەتەوەتیمانە سوپاس بۆی کەم بەیانی میوانی بەیانی 24 بووی سوپاس بۆ تەواوی زانیاریەکانت زۆر سوپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ سوپاس